بەڵێ بەڕێز مامۆستا موسلیم عەبدوڵا ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی لەگەڵمانایە بۆ وەرگرتنی زانیاری زیاتر. مامۆستا سڵاوت لێبێت دەربارەی سەردانی بەڕێز ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان بۆ دەڤەری سۆران چ زانیارێکی زیاترتان لایە؟ بەڵێ بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاوی خوا لە ئێوە و لە بینەرانی پەیام ئەو کاتەتان باش بەڵێ دیارە لە درێژەی کار و چالاکیەکانی بەڕێز جەنابی ئەمیری کۆمەڵ سەی مامۆستا عەلی باپیر ئەمڕۆ سەردانی دەڤەری ئێمەی کرد مەڵبەندی هەشتی سۆران مامۆستا دیارە لە درێژەی کار و چالاکیەکانی لەم سنوورەدا کۆمەڵێ چالاکی زۆر گرنگی ئەنجامدایە لە سەرتا بریتی بوو لە کۆبوونەوە لەگەڵ ستافی مەڵبەند کە کۆبوونەوەیەکی زۆر ئیجابی بوو سەردەم پرسە سیاسەکانی ئێستا هەمووی تاوتوێ کران بەرچاوی ئەندامانی مەڵبەند ڕۆشن کرا کۆبوونەوەیەکی ئیجابی لەگەڵ جەنابی مامۆستا ئەنجام درا کە ئەمە جێگەی دڵخۆشی بوو دواتر لەگەڵ جەنابی مامۆستا و شاندی یاوەری چەندین سەردانی سیاسی و کۆمەڵایەتی ئەنجامدرا. دیارە لە دوای نیوەڕۆشەوە هەر لە خزمەتیدا ئەبین کۆڕێکمان هەیە سەبارەت بە پرسە سیاسەکانی ئێستای هەرێمی کوردستان کە کۆڕێکی جەماوەری گشتیە کە ئەمەش خۆی لە خۆیدا ڕۆڵێکی گرنگی هەیە. تەبعەن گومان لەوەدا نییە سەردانی جەنابی مامۆستا بۆ هەر دەڤەرێک بۆ هەر ناوچەیەک مانا و واتای خۆی هەیە شتێکی زۆر زۆر گرینگە هیوادارین کە مامۆستا بتوانێت زیاتر ئۆرگانەکان بەسەرکاتەوە مەڵبەندەکان بەسەرکاتەوە بە تایبەت سنووری ئێمە کە سنوورێکی تایبەت بە خۆی هەیە خەڵکێکی زۆر چاوەڕێ بوو کە جەنابی مامۆستا دەڤەری سۆران بەسەر کاتەوە پشتیوان بە خوای گەورە بە هەوڵی هەموو لایەک کە ئەمڕۆ ڕێککەت کە دەڤەری سۆران لە خزمەتی جەنابی مامۆستادا بێت و چەندین چالاکی تریش هەیە کە لە دوای نیوەڕۆوە ئەنجام ئەدرێت بە شێوەیەکی گشتی سەردانەکەی جەنابی مامۆستا زۆر زۆر ئیجابیە و زۆر لە کاتی خۆیدا بوو و شتێکی زۆر گرینگ بوو هیوادارین کە مامۆستا زیاتر هەوڵەکانی خۆی چڕکاتەوە بۆ بەسەرکردنەوەی ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان. بەڵێ بەڕێز مامۆستا موسلیم یعنی ئێستا خەڵکی کوردستان چاوەڕێی قسەی ڕاشکاوانە و ڕاستی لە سەرکردانەکانەکات بە تایبەتی بەڕێز مامۆستا عەلی باپیر بەوە ناسراوە کە ڕاشکاوانە دەسەخاتە سەر ئەو بارودۆخەی کە لە هەرێمی کوردستاندا گوزەرێ دەکرێت دیدارێکی جەماوری بۆ مامۆستا هەبێ و تایە پێشنیار کراوە کە ڕاشکاوانە لەگەڵ خەڵک و دانیشتوانی دەڤەری سۆران بدوێ و کەم و کورتەکان باس بکا وەکو خۆی؟ بێگومان بەڵێ دیارە مامۆستا خۆی وا ناسراوە لە ناو جەماوەری هەرێمی کوردستاندا کە قسەکانی ڕاشکاون ڕاست قسەکانی ڕاستن ڕوونە ڕەوانن هەر ئەوەشە بۆتە جێگەی سەرنجی خەڵک کە زیاتر خولەی ئەوە کات گوێ لە جەنابی مامۆستا بگرێت دیارە بۆ مەبەستە ئێمە سەعات سێ لە دوای نوێژی عەسرەوە کۆڕێکی جەماوەری گشتیمان هەیە بۆ سەردەم سەرجەم پێکهاتەکانی سنووری قەزای سۆران کە بانگهێشت کراون داوەت کراون کە لەم وتارەی جەنابی مامۆستادا لەم کۆڕە ئێوارەیەدا ئەو پرسانە باس ئەکرێن کە خەڵک لە مێژە خولیای ئەم جۆرە قسانەیە کە حەز ئەکات ڕاستیەکان لە دەمی ئەوە گوێبیست بێ و بزانێت چونکە قەیرانی هەرێمی کوردستان بە چەندین قەیرانی ناوخۆیدا پێ تێپەڕێت خەڵک بە هەقەت لە لەو جۆرە قسانەی کە لە ڕابردوو کراون لە سەردەمی بەرپرسان لێی بێتوانا بوون بێتاقەت بوون بەڵام وتەکانی جەنابی مامۆستا لەو جۆرە وتانەن کە بتوانین بڵێن پێچەوانەی وتەی بەرپرسانی ترن بۆیە خەڵک زیاتر تامەزرۆی دیداری مامۆستا ئەکات و لە کۆڕەکە بەشدار ئەکاتن. بەڵێ مامۆستا یەکێک لە بەسەرکردنەوەکانی ئەمیری کۆمەڵ چۆنێتی چوونیەتی بۆ بارەگای حیزبە ئیسلامییەکان بە تایبەتی یەکگرتووی ئیسلامی و بزووتنەوەی ئیسلامی تا چەند ئەم کارە مایەی دڵخۆشی ئەندامانی هەرسێ لایەنە ئیسلامییەکەیە بە گشتی؟ بەڵێ کە ئەمەش یەکێکە لە درێژەی کار و چالاکیەکانی جەنابی مامۆستا ئێمە ئەمڕۆ دانی بەیانی مەوعیدمان بوو لەگەڵ مەڵبەندی بزوتنەوەی ئیسلامی لە سۆران لەلایەن بەرپرس و ئەندامان و کارگێڕانی ئەم مەڵبەندەوە پێشوازیی گەرم لە مامۆستا کرا و ئەم پرسەیە تاوتوێ کرا، هەموو ئەندامانی بزوتنەوەی ئیسلامی لەو سنوورەیە بە بەرپرس و کارگێڕ و ئەندامەکانەوە زۆر خۆشحاڵ بوون بە سەردانی مامۆستا بۆ لایان و بە تایبەتیش بۆ ئەم هەوڵانی کە ئێستا هەن کە دەیانەوێت لایەنە ئیسلامیەکان لێک نزیک ببنەوە. دیارە دوای نیوەڕۆژ لە دوای نوێژی عەسرەوە کە کۆڕی مامۆستا تاو ئەبێت سەردانێکمان هەیە بۆ لای برایانی یەکگرتوو ئیسلامی لە مەڵبەندی سۆران کە ئەمەش خۆی لە خۆیدا کارێکی ئیجابی و نەوعیە کە دوای نیوەڕۆ ئەوان چاوەڕێ ئەکەن. بێجگە لە شاری سۆران وەکو خۆی سەنتەری قەزاکە، مامۆستا بەنیازە سەردانی چ شارۆچکەیەکی دیکە بکات لەو دەڤەرە؟ بەڵێ دیارە هەم لە لە کارنامەی بەرنامەکەی مامۆستادایە کە لە دوای مەغریبەوە نوێژی مەغریب سەردانی ناحی خەلیفان ئەکات کە لە ئەنجومەنی خەلیفان کۆمەڵی ئیسلامی لەوێشدا کۆڕێکی فراوانی جەماوەری بۆ مامۆستا سازدراوە کە هەردوو ئەنجومەنی حەریر و ئەنجومەنی خەلیفان بە سەرجەم ئەندامان و لایەنگران و دۆستان لەوێن دەر دەعوەت کراون لە دوای نوێژی عیشاوە لەوێش لە خزمەتی مامۆستادا ئەبین کە کۆڕێکی جەماوەری گشتی هەیە کە خەڵکێکی زۆر ئێستا چاوەڕێ ئەکات کە ئەم شەو وتارەکان پێشکەش بکرێت کە ئەم مەتیقێش گومان زۆر ستراتیجییە لە ڕووی پێکهاتەی بڵێین سیاسی و کۆمەڵایەتییەوە. دیارە ئێمەش سوپاس بۆ خوا لەو لەو دەڤەرە سەنگ و قورسایەکی ئەوتۆمان هەیە کە بووینە جێگەی ڕەزامەندی جەماوەرەوە. بەڵێ بەڕێز مامۆستا موسلیم عەبدوڵا ئەندامی سەرکردایەتی و بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامیی کوردستان زۆر سوپاس.